گه شیخم به لطافت، گه محتاج و مرید، گه سالک، گه عابد، گه زنار دو جیب، گه دەریا، گه دونیا، گه باڵا، گه ژێر، گه کافور و عەبیرم، گه مسکم، گه طیب، گه کرمانج و عەجەم، گه شاه فارس و ڕۆم، گه قەیسەر، گه کیسرا، گه ئەعراب و عورەیب. بینەرانی خۆشەویست ئەم کاتە و هەموو کاتێکتان شاد. خۆشەویستان فەرموون لەگەڵ وێستگەیەکی تر و بەرنامەیەکی تری قەلەندەرخانە لە شارە جوانەکەی دهۆک لە شاری دهۆکی خۆشەویست. ئەم بەرنامەیە بە هاوکاری لەگەڵ نیان خان پێشکەشی ئێوەی ئازیز ئەکەین. میوانەکانی ئەم جارەمان بەڕێز دکتۆر عەبدولڕەحمان مزوری ئەندامی کاریە کارای ئەکادیمیای کوردی لەگەڵ مۆزیسیانی خۆشەویست بە باڵەبانەوە کاک بەنگین محەمەد. دکتۆر گیان بەخێر هاتی. بەسەر چاو. کاک بەنگین بەخێر هاتی. دکتۆر گیان دیارە بەرنامەی ئەم جارەمان لەسەر شاعیری گەورە شێخ نورەدین بریفکانیە. بێگومان ئەم شاعیرە یەکێکە لە شاعیرە کلاسیکەکان و لە سەردەمێکی زوو پێش لە ئیستا ژیاوە. حەزەکەم ڕووناکییەک لەسەر ژیانی شێخ نورەدین بریفکانی بکەیتەوە و ئاشنامان بکەیت زیاتر بەم شاعیرە گەورەیە. شێخ نورەدینی بریفکانی شاعرێکی پایە بلندە، شاعرێکی بسەنگە کرمانجییا ژووری دا. شێخ نورەدینی بریفکانی ساڵا 1207 کۆچی بیتە ساڵا 1798 زاینی ژ دێ بویە ل بریفکا ل گوندێ بریفکا ژ زاڕۆکی ژ بچووکاتی یە هاتیە گوندێ هێتیتێ گوندێ هێتیتێ وەختێ هین هاتین ژ هەبلێرێ هاتین و پشتی سەیتەرا پێشمەرگەی ئالێ دەستێ ڕاستێ ڤە و ئەو گوند دکەڤیتە وێ درکێ. شێخ نورەدینێ بریفکانی خواندنا خو یا قورئانا پیروز پاشی یا ژ بەر کری ل گوندێ هێتیتێ و پاشی ئێدی گەلەک جارا یێ هاتیە ئامێدیێ و گەلەک جارا پشتی هینگێ یێ چوویە موسڵێ و خواندنا خو یا بەردەوام کری. شێخ نورەدین حەتا ساڵا 1248 ئێشەک نەساخیەک تێت دبێژنێ نەساخیە یەعنی کula ڕەش یان نەساخیە تاعونێ یا سیغەتێ وێ یە عەرەبی دەڤەرێت گریتن ئێدی ئەو برای خو ساڵا 1248 ژ گوندێ هێتیت ژ گوندێ ئێتیتێ دچنە بریفکا یەعنی شێخ نورەدینێ بریفکانی 61 ساڵایێ ژیای 26 ساڵا ل هێتیتێ بوو و ئەف ساڵێ دی ئەڤێت مینێن یێ چوویە بریفکا ساڵە 1268 یەعنی بیتە 1852 بدرستی هەیڤ ژی تەبعەن یێتای پڕۆژ یێتای چیتە بەر دلۆڤانیا خودێ تەڵەبەیەکێ وی خەلیفەیەکێ وی کۆناڤی وی شێخ ئیسلام کوڕێ عەبدوڕەحمانێ شوشیە ل دەڤەرا ئاکرێ قەسیدەیەکێ پێت نڤیسیتن و تاریخا چوونا وی بۆ بەر دلۆڤانیا خودێ نڤیسیت بێژیت فرد الملاحة مذ قد مات أرقه تبکی السماء لفقد النور للأسف تبکی السماء لفقد النور للأسف حسابا ئەبجەدیا وێ وەختێ ئەم مروڤ حساب کەتن بیتە ساڵا 1268. مەعلومە ئەگەر ئەم ئەم هێشتا سەر شێخ نوڕەدینێ بریفکانی باخڤین سەر مامۆستایێت ویل کیرێ خواندیە کیرێ ئیجازە وەرگرتینە ئەو دمینێت سەر پرسیارێت وە. بەڵێ مامۆستا گیان ئەکرێ بزانین شێخ نورەدینی بریفکانی هاوزەمانی کام لە شاعیرانی کلاسیک یا لە شاعیرانی هاوزەمانی خۆی بووە؟ ئاشکارە زۆر یەعنی لە شاعیرانی کورد لەو سەردەمە بووە، بەڵام پەیوەندییەکانی پەیوەندییەکانی شێخ نورەدین لەگەل شێخەکانی قادریی تاڵەبانییەکانی کەرکووک هەبوو، پەیوەندی شێخ نورەدین لەگەل شێخ عەبدوڕەحمانی خاڵس هەبوو ی تاڵەبانی کە لە کەرکووکە وەک پەرتووکەکانی خۆی پەرتووکی البدور الجلیە کە یەکێک لە پرتووکەکانی تەسەوفی گەورەی شێخ نورەدینە وەکو دیاری دیاری پێشکێشی شێخ عەبدوڕەحمان خاڵس کردووە و دیسان ئەو ئەو خەلیفانەی کەوا شعری شێخ نورەدین تەحلیلیان کردووە و بە زمانی عەرەبیان کتێب. کتێبیان لەسەر نووسیوە، پێشکێشیان پێشکێشی تەکیەی تاڵەبانیان کردووە و لەسەریشی نووسراوە، یانی بە خەتی خۆی نووسەوە هەدیەتی مەسەلەن بۆ نووسە هەدیەتی بە زمانی عەرەبی بۆ شێخ عەبدوڕەحمانی خاڵس و ئەو ئەوانە وەختی خۆی من لە ساڵی هەشتاکانا کە ڕووشتمە تەکیەی تاڵەبانیەکان ئەو ئەو پەرتووکانە لە ناو تەکیەی تاڵەبانیەکاندا هەبوون لەو لەو سەردەمەدا بەڵام بەداخەکەم ئەو ئەو سەردەمەدا لە سەردەمی بەعس بوو فۆتۆکۆ بوو شتی وانە و ئەوانە نەبوون کێم بوون جیهازەکان موتەخەلف بوون هەموو ڕۆژ بەیانی دەچوومە تەکیەی تاڵەبانیەکان بە دەست دەمنووسی ئێوارە دەگەڕامەوە بۆ هۆتێل و و بەو جۆرە سوودم لێ دیوە ئێستا لە فرسەتێک دەگەڕێم بچم زانم ماون جارێ تر و فۆتۆکۆبی دەکەم. دیسان دەنگ و باسی شێخ نوڕەدین و پەیوەندییەکانی تەسەوفا لەگەل بنەماڵەی بێخود هەبوو، مەڵا مەحموودی کوڕی مەڵا ئەمینی چاومارە کە لە خەلکی سولەیمانی بووە. جا ئەمە لەگەل بەڵێ دکتۆر، بەڵام وابزانم شێخ عەبدولڕەحمانی خاڵسیش هەر شاعیر بووە. شاعیرێکی گەورە بووە و دیوانی چاپ کراوە، دیوانی بە عینوانی دیواناوی لەسەر جەزبەی عەشقە و من وا تەسەور دەکەم جەزبەی عەشق کە زۆربەی بە شعرەکانی کوردی و فارسیە تەرجومەی عەرەبیش کراوە یان و چاپ چاپش کراوە یا هاتیە ئەو ژیا هاتیە یا چاپ کرن. شاعر پەیوەندی ئەو یا دیە شعرێ دگەل ماڵە بێخودی هەبوو باب و باپیرێت یەت بێخودی و بێخودی یە بەحسی شێخ نوڕەدینی یە کری و بەحسی ئوستاذێ ویە کری مەڵا یەحیای مزوری یە ئەو بێخودت بێژیت لە تەقدیسا وەکوو شێخی بریفکان لە تەدریسا مەڵا یەحیای مزوری لە لە بیشەی لە بیشەی شعر و ئەوە ئەڵێ شتێکی وایە لە بێشەی شعر و فەزڵ و عیلم و دینا چ شێرێ بوون بە ئازای و جسوری شتێکی وا لە قەسیدەیەکا بەعسیان دەکاتن لە سەد ساڵەی. مامۆستا ئەم شاعیرانە کە ببورە کە هاوزەمان بوون ئایا کاریگەریان تەئسیریان لەسەر یەک هەبووە؟ تەئسیریان زۆر لەسەر یەک هەبووە ئەمانە زۆربەیان. بە شعرەکانیانەوە دیارە؟ بە شعرەکانەوە ئەمانە ئەمانە لە مەدرەسەیەکن لە فێرگەیەکن لە قوتابخانەیەکن بێژنێ یانی قوتابخانە وحدە الوجود یانی ئێکبوونە وجودێ ئەم ئەم فەلسەفەیە فەلسەفەی وحدە الوجود لە تەسەوفی ئیسلامییا لە سەردەمی ئیبن عەرەبی پەیدا بووە و زۆر گەشە گەشە بووە یانی زۆر پێشکەفتیە سەردەمێ جەلال الدین مەولەوی جەلال الدین ڕۆمی بەڵخی یانی کە گەلەکێ مەشهوورە خودانێ مەسنەوی یانی تەسەوفێ دا جا ئەم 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 قەسیدانە یانی هەکەر ئەم بخوینین گەلەک ژمان قەسیدە ئەم تێناگەهین چ دبێژین. ئەو دبێژیت جەلال الدین ڕۆمی دبێژیت شعرا سوفی دبێژیت وەکی تشتەکی خەتاتەکی باش نڤێسەکی خەتەکی بنڤێسیتن ئەوی خەتی بە سێ شکلا بنڤێسیت ئەف خەتاتیانێ یەعنی سوفی شعرێت خو بە سێ ڕەنگا دبێژیت بە سێ زمانا دبێژیت دبێژیت ڕەنگەکی هەمی عالەم تێدگەهیت سوفی خوجی تێدگەهیت یەعنی شعر نەوعەکێ شعرێ جەلال الدین ڕۆمی دبێژیتن ئەو خەتات ئەوی خەتی دنڤێسیتن ئەو زانیت ئەوی چ نڤێسیە وە خەلک ژی زانیت خەتێ دوێ ئەوێ خەتات پێ نڤێسیت یانی نەوعێ دوێ یە شعرێ ئەوە خەلک نزانیت بخوینیتن بەس شاعر بخۆ زانیت بخوینێت شاعر بخۆ زانیت وێ شعرێ بخوینێت خەتێ سێ ئەوە حالەتێ وەجدێیە و جەذبێیە و وە یە شەتەحاتە نە شاعر زانیت ئەوی چ نڤێسیە یە خەتات زانیت نە شاعر زانیت نە خەلک زانیت بخوینیتن مهو هەکەر ئەم هندە شعرێ شێخ نوڕەدینێ بریفکانی بخوینی یانی باپیرە وی شەمسەدین ئەخلاتی کە قەسیدە تێدا مەسەلەن بۆ نموونە بێژێت مەست و خەرابم ژمەیێ تەن تەنە لات لالا ئێ تو نزانی یانی نە بە کرمانجی نە بە سۆرانی نە بە عەرەبی یانی چیە تەن تەنە لات لالا یان قەسیدەکە دی دبێژیتن تەنە ناها یاهو وسا وسا دوبارە دکەن شێخ نوڕەدینی قەسیدەکە هوسا هەیە هەکە هەکە هەوە بڤێت ئەزێ ئیشارە تێ دەمێ کو مروڤ تێ ناگەهی چ دبێژن. بەڵێ مامۆستا گیان باسی قەسیدەت کرد لای شێخ نورەدین ئەگەر کاک حەمید زۆرتر بیناسێنێ کەی لە قەسیدەکانی بە یارمەتی کاکە بەنگین فەرموو. ژ کسرەت وەحدەتا موتڵەق مەزاهر هەر موعەیەن کەد. چ هەمتایەک دبێ واحد وما قلت نواسیت ففی ذا وجهه باد وفی هذا تجلیه فلا زید ولا عمرو اجل کل لواهیت فلا تخفی عن العینین فی احداقنا نوری. حبیبی مجتل لکن تواریه الطواغیت. دەستتان خۆش بێت دەمت خۆش بێت کاک حەمید گیان. مامۆستا گیان ئەو شعرەی کاک حەمید خوێنیەوە دیارە کوردی و عەرەبی تێکەڵ بوو. ئەکرێ باس لەوە بکەین باسی چییەکە یا ڕوونکردنەوەیەک لەسەر قاڵبی شعری مولەمەعی پێڵێن کە بەس من باسێکی شعری بۆی بۆ بینەرانیش ڕوونتر بێت خۆشە ئەگەر مامۆستا باسێک لەسەر شعرەکانی شێخ نورەدین بکە. شعری شێخ نورەدین بریفکانی ئەو ئەو شاعرانە یعنی خۆ خۆ ناگرێدەن یعنی خۆ ناگرێدەن شعر شێخ نورەدین بریفکانی ئیلا بکرمانجی بێژێت ئەو پەیڤ بۆ وی چاوا بێت بکرمانجی یا سەری بێت باکوری بێت باشوری بێتن یعنی بە عەرەبی بێتن بە فارسی بێتن ئەوێ کەلیمێت دانیتن ژبەر هندێ عەینی ئەو ئەو ئەم ئەو قەسیدە مەسەن ئەو ئەو قەسیدە کە خۆدا یعنی شێخ شێخ نورەدین بریفکانی وەختێ وەختێ بەیتەکێ تو دێ ساکەیێ دێ دێ بێ بە بە زمانێ ئەوێ دی خوێنیتن یێ یێ کوردی دێ فەهینیتن و پاشینکێ دێ دێ کەتە زمانێ یێ عربي يعني أو أو بنمونات بجد أنا المحبوب والمجذوب والمقصود والقاصد. باشي أنا ذا القيس بل ليلى وحدة الوجود. طبعا قيس وليلى وسلمى وسلوى همي هيك هر بحسي إك إك أفندارة إك دلبرة. أنا المحبوب والمجذوب والمقصود والقاصد أنا ذا القيس بل ليلى ولبنى والمحابيب. والمحابيب يعني والحبيبات الأخرى حبيبة ديجي. باشي دي بتا كردي أنا بيبة التنوراني. يعني أنا بيبة دي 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 كردي الكت. أنا بيبة التنوراني بيا بيتنج عصماني فيا نور البريفكاني أنا رتك الأنابيب. يعني زمان زمان صوفيا نه زمانك كو تبيجي إلا أبا يعني هم همي صداقات كرديانة وديا. يعني وكي باحثك الشرازة بيد زمان إنجليزي دا يعني فارسي دا. تو دي بينيد باحث دي استشهاد بتشتكي إنجليزي كات ألماني كات فارسي كات. شيخ نور الدين جي فان زمانة دا الشرازة بويا تركي فارسي كردي عربي. ديوانة توي دا ديوانوي يعني قال قسمه فارسية قال قسمه يا عربية. وأز أز بينم كو جبهاي شعري كيمنا كاتن يعني هر فلسفة وانا فلسفة صوفية. ئەم نەریتە لای زۆربەی شاعیرانی کلاسیک هەبووە. ئەمە ئەم کوردی و عەرەبی تێکەڵکردنە، بەڵام هەندێکیان جگە لەوەی کە شعریان دیوانیان بە زمانی کوردی هەیە، گەلێکیان دیوانیان بە زمانی فارسی و بە زمانی عەرەبی و بە زمانی تورکیش هەیە، گەلێک لە شاعیرانی تر. ڕاست. دیارە و کات گرنگ بوو مامۆستا، یعنی چونکە فەقێ بوون و لایەنی ئاینی و عرفانیان باڵا بووە، دەبوو زمانەکانی باوی ئەو سەردەمەش کە عەرەبی و فارسی و تورکیە هەم لە ڕووی سیاسی و هەم لە ڕووی ئاینیەوە کاریگەری هەردوو لایەنەکەی لەسەر بووە، دەبوو بزانن و بەکار بێنن لە شعرەکانیانە شاعرانی ئەو سەردەم. ڕاستە. ئەو خۆش شاعر یعنی هەر شاعرێک دەبێتن وەکی ژێدەر مەسادرە خواندنێ وان پەرتوکا بخوێنیت ئەوێ سەردەمی وی داهن. ئەدەبیاتێت فارسی تەسەوفێدا احتیمالە هین بزانن تەسەوفێدا ئەدەبیاتێت فارسی گەلێک بلندن. یعنی ئەدەبیاتێت یەت مەولەوی یان بژن جەلالەدین ڕۆمی، ئەدەبیاتێت فەرید الدین العطار، ئەدەبیاتێت سەنائی، حافظ خەیام، حافظ شیرازی و سعدی و ئەوانە ئەدەبیاتێت بلندن. شاعرێت کورد وەکی وەکی مەڵای جزیری، وەکی ناڵی، وەکی وەکی مەولەویە مە یە هەورامی. یعنی ئەوان شاعرە هەمیا ئیستیفادە ئەژ کریش وانەژی شێخ نوڕەدین بریفکانی ئیستیفادە ئەژ بەرهەمێت فارسی کری و دیسان یە فارسی ژی نویسی و گەلەک ئوستادێت وی میسلێت خواندی دەف صوفیەت قادری یە شێخ نوڕەدین بریفکانی. ئەگەر مە مەجال هەبوو یان هەوە پرسیار کرد کو بەحسی ئوستادێ شێخ نوڕەدینی بکەن کو دەرسل دەف خواندین، یعنی ژ بلیل دەف مەڵا یەحیای مزوری طبعا کە شعر دەف مەڵا یەحیای خواندی بدەرەجا ئێکێ، یعنی بەس بارا پێتر شەر عالمێت میسلێت خواندی و تەئلیفاتێت عەرەبی نویسین و تەئلیفاتێت خۆ بزمان عەرەبی نویسین و شعر بزمانێت عەرەبی دانین بزمان عەرەبی بقوت زمان عەرەبیە بهێز. تو تەسەور ناکەر یعنی ئەڤە شاعرێک خەلکێ گوندەکی بیتێن و ئەڤێ نەوعی عەرەبیە بزانیتن، یعنی ئەت بژم سەربلندیە بۆ شاعرێت کلاسیکی کورد. مامۆستا ئەوە تا چەند کاریگەری هەیە بۆ ئێستا کە بەو شێوەیە کە شاعر لەو سەردەمەیە بە عەرەبی بۆ نمونە یا زۆربەی شاعران بە عەرەبی یا بە فارسی ئەنووسن، لە ئێستاە وەک ئەوەیە وەرگێڕرابێت یان بەرهەمێکی بە زمانێکی تری هەبێت، چەند گرنگی هەیە بۆ ناساندنی ئەدەبی کوردی بەو زمانە؟ ئەو هەیە، بەس ئەبێ ئەبێ ئەو کەسە بسپۆر بێ، موختەس بێ. یعنی ئەبێ ئەو ئەو کەسێک کە لەسەر شعری مەولەوی مەسەلەن ئێستا ئەو کەسێک کە لەسەر شعری مەولەوی دەنووسێ یان لەسەر شعری ناڵی بنووسێ یان ئەوە شعری سەر شێخ شەمسەدینی ئەخلاتی بنووسێ، سەر شێخ نوڕەدینی بنووسێت، لازمە ئەوان ئەزمانە بزانیت. یعنی وەکی خبرە، یعنی ئەو ئوستادێ جامیعەیە فێ دەرسێ بێژیت دەبێت عەرەبی بزانیت، فارسی بزانیت، شارەزای کوردی بیت، لەهجاتێت کوردی بیتن، حتا وان پەیڤ. پەیڤا بکار بێنێتن و بشێت بۆ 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 تەڵەبا تەحقیق کەت یعنی شتی یعنی حتی تو شعر شاعرەکان نهوژ یعنی تو شعرێت یەت ڕامبووی یان یە شعرێت ئەلیوتی هەمی کەس هەمی ئەو ئینگلیزی شعرە ئەلیوتی تێناگەن ئیلا ئەگەر ئێکێ شەرەزا بیت زمان ئینگلیزی دا باش و بزانیتن ئەو ڕەمزێت یەت بکارینان ژبەر هندێ ئەڤە ئەڤە شاعرێت نە شاعرەکە عادی بوو یعنی حتا هەمی کەس تێبگەن و مەنوکە گوتی جەلالە دین ڕومی گوتی کو ئەف شاعرێت هەنێ بسێ زمانت گوتن ئەزمانەکی هەمی خەلک تێدگەهێت ئەو جی تێدگەهێت ئەزمانەکی نە ئەو تێدگەهێشت نە خەلک خەلک تێدگەهێشت و کەس نزانێت کا چ دبێژی. دکتۆر شیعر خۆی ئەمەی جەنابت باسیەکەی تا بەرەو پێشەوە بڕوا هەندێک کار ئاسانە بێتایە و هەندێک کاری تر قورسە بێتایە یانی ئەمانەی کە ناوت هێنان بەڕێز ئەلیۆت یا ڕامبۆ یا شیلەر یا گەلێک لەو شاعیرانە ئەوانە شیعرەکانیان هەندێکی لە ڕووی ڕواڵەتەوە لەوانەیە سادە بێ بەڵام لە ڕووی ماناوە زۆر قووڵە یعنی هەروەکو چۆن ئەمانەی کە تۆ جەنابت باسی سۆفیزمەکەی ئەڵێی سێ لایەنە لایەنێکی ڕوون و دوو لایەنی تاریکانە تاریکیە بەڵێ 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 کاک حەمید ئەگەر کێشیت شارێکی تر پێشکەش کەین. شێخ نورەدینی بریفکی لە شعرێکیدا دەڵێ، محەممەد هاتە میعراجێ یەقین ئەز هەر ئەوەم یارەب ژ سینەم شوبهی وەهاجێ چ نوور و پرتەوەم یارەب شەڤا تاری و ڕۆژم ئەز نەعیم و خولد و دۆژم ئەز وەلاکین سینە سۆژم ئەز مەگەر ئەز بێ خەوم یارەب چ نور و پرتەوم دیسا ئەزم ئەڤ مریەم و عیسا سولەیمانم وە بەڵقیسا چ کەپکێ قەپقەوم یارەب. هەکاریمە و سلیڤی ئەز ژ کوردستانا کیڤی ئەز ژ کرمانجد نشیڤی ئەز ژ بەهدینا ئەوم یارەب ئەگەر میرم مەگەر بەگلەر بخو نوری چ خوش رەهبەر دو چاڤم هەر تنێ دلبەر نمایە هەر هەوم یارەب. ئێمە حەز ئەکەین بزانین بەرهەمەکانی شێخ نورەدین بریفکانی چەند کتێبی هەبووە چەند ئایا کتێبەکانی هەر شعرن ئەوانەی کە نووسیوتی یا بابەتی تریشە؟ بەڵێ شێخ نورەدین بریفکانی گەلێک بەرهەمێت هەیە یانێ ئەو ئەو بەرهەمێت وانە جێ داخەیە پڕانیە وان یان پێتریە وانە حتا نهۆ دەست نوێسن احتمال هەی کو دژێ دەرەدا نزیکی 12 بەرهەمایەت هەین احتمال من پێشەشێک نوێسی بن یە دیواناویە شعری دیواناویە شعری سێ زمانایا نوێسی دیواناویە شعری زمان کوردیە زمان کوردی گەلەکن شعرێ توی بیتە دیوانەکە سەربەخۆ و زمان عەرەبی گەلەکن شعرێ توی ئەو ژیت بیتە دیوانەکە سەربەخۆ زمان فارسی پیچەکێ کێمترە یعنی ئەو احتمالە بیتە دیوانەکە بچووک و ئەف ئەفە یە چاپ بوون. یانی پڕانیا و پێتریا وانە یە چاپ بوون و زاهد بریفکانی یە چاپ کرین. پەرتووکا ویا دوێ پەرتووکەکە تەسەوفێ البدور الجلیە یە. پەرتووکا البدور الجلیە ساڵ 1238 ێ گوندێ هێتی تێ یا نڤێسی. البدور الجلیە ژی ئەو ژی وەحید الدین قطب الدین نوری البریفکانی الهەبلێرێ یا چاپ کری ئەف کتێبا وی دیسان یا چاپە. ئەوی پەرتووکێکا دیا هەل bi navê Risale fi Tasawwuf destxete ev destxetê te bara pêtir yê mektebatê ewqafa Mîsilê de hene. Yanî ev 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 destxetê te yan yê li mekteba ewqafa Mîsil de hene yan yê li tekiya Talebaniya hene. ئەو کتێبە توێژینەوە و دراسەیە یان شیعرە هەر؟ بدور. بدور یان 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 قصدت الرسالة في التصوف. بەڵێ. رسالە فی التصوف شعر نییە رسالە یەعنی کە سۆفیەکان یەعنی چۆن ئەبێ خەلوە چۆن دەکەن چۆن مادەی تەسەوف لە لە مامۆستایەکانی خۆیان وەربگرن وەکو وەکو نامەیەکە لەسەر فەلسەفەی تەسەوف و سۆفیەکان و ئەو ئەو ئیتر لەسەر تەریقە تەریقەکانی احتمالە لە بیرمان چوون نوقتەیە کە کە لێرەوە بڵێین ئەو نوقتەش ئەوەیە کە شێخ نوڕەدین بریفکانی سێ تەریقەی سۆفی هەبووە تەریقە ئەولی تەریقە ئەخلاقی بوو تەریقە ئەخلاقی تەریقە شەمسەدین القوتب یا باپیرەی بوو. مامۆستا یانی بە تەنها لەسەر تەریقەی نەقشبەندی نەبووە کە لە شعرەکانیا دەرەکەوێ؟ نەخێر نەخێر. تەریقە بیدایەتی لە تەریقەی ئەخلاقی بووە سێ سێ یعنی لەسەر هەر سێکیان بووە لەسەر تەریقەی نەقشەبەندی ئەخلاقی و قادری بەڵام با بەحس کەم کە چۆن لەسەر هەر سێکیان بووە تەریقە ئەخلاقی دا یا تەریقە باپیرێ ویە شەمسەدینی قوتب شەمسەدینی قوتب ئێک شاعرێت مەزنێت کوردە یعنی دەرەجە مەڵای جزیریە دەرەجە ناڵیە یعنی شاعرێکی یعنی وسا یە بهێزە یان یە بسەنگە شەمسەدینێ یە ئەخلاقی ئەگەر دەرفەت هەبوو جارەکا دین هاتن ئەم دێ بەحسی شەمسەدینێ یە ئەخلاقی کەین هیوادارین. باپیرێ وانە یە بەڵێ. سەد ساڵیە شازدەیە تەریقە ئەخلاقیە شوی وەرگرتی پاشیش بابێ خۆ شێخ عەبدولجەبارێ بریفکاری پاشی تەریقە نەقشەبەندیە وەرگرتی تەریقە نەقشەبەندی جارە ئەولی شێخەکێ یە ئاکرێ وەرگرتی ناوی وی شێخ عەبدولوەهاب شوشیە یا شوی وەرگرتی و پاشین کێ پشتی شێخ عەبدولوەهاب شوشی شێخەکێ دیە هندیە هاتی ناوی وی نور محەمەدێ هندیە ئیس مەنتەقا لاهورێ هاتی جارەکا دی ئیجازە نەقشەبەندیە وەرگرتی هێشتا شێخ نورەدینێ گەنجە یە پشتی هینگێ دەچیت دە ئیجازەێ وەرگریتن و ئیجازە خوش عالمەکێ کورد وەرگریتن ناوی وی مەحمود بن عەبدولجەلیل الخضری الکردی الموصلی یانی ناوی وی یە وسایە ئیتر بیتە تەریقە قادری بەس ئیبداعا وی ئیبداعا شێخ نورەدینی تەریقا قادری دا بویە چونکی ڤێ تەریقێ دا تەریقا قادری یە هاتیە سەر فەلسەفا وحدە الوجود یا ابن عەرەبی و یا شاعرێت فارسێت وەکی جەلال الدین ڕومی و ابن الفارض مصری و ئیدر ئیبداعا وی وێر دا بویە. پەرتوکێت وی دی هەکەر مەجال هەبیت ڕیسالە الخلوە و سلوک دەس نڤێسە دیسان ئەو ژی یا یا پەرتوکخانە میسلێ دا یا ئەوقافا میسلێ و پەرتوکا حجە اللهجە ئەو ژی ئەف ئەف پەرتوکە bi xetê Şêx Ebdulhemîd Xan e ev e zavayê wî ye ya me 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 behsî kiçkê wî û eyalê wî nekir ev e zavayê wî ye Fatma Xan kiça xwe ya daye کەواتە ئێستا Ebdulhemîd Xan. نەوەکانی لە ژیانن مامۆستا؟ بەڵێ نەوەکانی بەڵێ بەڵێ. ئێستا ئەو خۆی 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 کوڕی نەبووە. شێخ نوڕەدین کوڕ نەبووینە سێ کچ هەبووینە کچە ئەولی سافیایە داخەکەم سافیا یامری بەری شوڕ کەت ئەو ئەو سافیا خان و بەر هندێ تەسەوفێ دا ناڤێ سافیایێ پەیوەندیە تەسەوفێ هەی و ی مەشهورە دەڤەرێ دەفمە کو ئەڤە بابێ سافیایە کچا ویە دوێ فاتمایە یا شیپ عەبدولحەمید خان ئەتروچی کر مریدێ ویە و خەلیفێ ویە و گەلەک مەختوتێت وی ژی بە خەتێ وینە ئەڤە شێخت مەنتەقا ئەتروشێ یەدڤێ یەدڤێنە یەد فاتمایەنە یا سێ ناڤێ ناڤێ وێ پیروز خانە پیروز خان یا دایە برازای خو یا دایە شێخ محەممەدێ کورێ کورێ برای خو عەبدوڵا یا دایێ و شێخ محەممەد کور عەبدوڵا ئەڤە نوکەل دەفمە یعنی هندا ڤی چەمی سەر ڕووباری مەزارێ شێخ نور محەممەدیە شێخ محەممەدێ کورێ عەبدوڵایە یعنی ئەڤە برازای شێخ نورەدینە و ئیتر بنەماڵە مەئموونی وانە ئەڤێت دهۆکێ مەشهوور و شێخ عوبەیدوڵا ئەڤە ئەڤە نەڤیەت نەڤیەت شێخ نورەدینی ئەڤێ مایە بنەماڵە وی نەڤیەت کچانە ئێت کوڕانینە شێخ نورەدینی کوڕ نەبوون. سوپاس مامۆستا گیان سوپاس دکتۆر عەبدولڕەحمان بۆ ئامادەبوونت لەم بەرنامەیە. سوپاس بۆ ئێوە بەخێر بێن و بەسەر چاو. بۆ ئەو زانیاریانە بەڕاستی حەزمان ئەکرد زیاتر لەسەر ئەم بابەتە بدوێین. بەسەر چاو بەخێر بەداخەوە جارەکی کە جارەکی کە. هیوادارین. ئازیزان و خۆشەویستانم لەسەر شێخ نورەدینی بریفکی هاتینە کۆتایی ئەم ئەڵقەیەی قەلەندەرخانە بە یەکێک لە شیعرەکانی شێخ نورەدین کاک حەمید کۆتایی بە بەرنامەکە هێنێ هیوادارم بەرنامەیەکی باش و سوودبەخش و چێژبەخش بووبێ بۆ هەمووتان خواتان لەگەڵ. خاک جەننەت، بەحر ڕەحمەت، تەخت پای نەقشەبەند. فەزڵ نیعمەت، جەد حورمەت، دەر سەنای نەقشەبەند. دڕ جان و مسک ئەخزەر، ڕەسم و ئەڵماسێ د ئەنوەر. سۆرگولە ئال ئالە ئەزهەر، کیمیاێ نەقشەبەند. عەنبەرە بێهنا گولاڤێ، سۆرگولە ئال ئال دناڤێ. هەر سەحەر تێتە سلاڤێ، خاکێ پاێ نەقشەبەند. هەر سەحەر تێتە وجوودێ، مەشعەلەک عەینی شهوودێ. ڕەقس و ڕەهوانە سجوودێ، تێت سەناێ نەقشەبەند. ڕەقسێ ڕەهوان چەرخ و دەوران، کەوکەبا جەزبێ و گەوران. ڕووهینا ئەفلاک و عەوران، منت و پاێ نەقشەبەند. توتیا چەشمێ دکوورم، زەهریا قەلبێ ستوورم. ئافتابا کووهێ توورم، ڕەهنوماێ نەقشەبەند. خادمێ شاهێ جیهانم هەمچنینم ئاستانم گەر قەبوول کد دەرگەڤانم نوورەدینێ نەقشەبەند.